کۆمەڵێک خوێندکاری لە هەمان کاتدا دامەزراوەی کارمەندی وزارەتی ناوخۆن لە دەوامەکەن لەوێ. ئەم قوتابیانە پار ساڵی 2014-2015 فێرخوازی بنکەی نێشتنی نەخوێندەواری سەرقەڵا بوون کە بنکەکە بە ناوی بنکەی شەهیدانی سەرقەڵاوەیە چلوویەک ناوە، ئەو سکاڵایان ئاراستەی ئێمە کردووە و هەروە وێنەیەک لە نووسراوەکەی وزارەتی ناخۆیانیش بۆمان هێناوە. لە نووسراوەکە هاتووە دەڵێن لەمە دووە کار بە ئەوە ناکرێت، تەنها کار بە پۆلی نۆی بنەڕەتی دەکرێت، کار بە خوێندنی خێرا ناکرێت. من ئاطلاع ئەم کردە سەر نووسراوەکە، بەڕاستی لە نووسراوەکە هەندی هەڵەی ئەوەیش هەیە، ئەو خۆی لە خۆیدا ئەڵێک کار بە فێرکردنی ئاسایی ناکرێت، کار بە پۆلی نۆی بنەڕەتی دەکرێت. جارێ لێرەدا ئەڵێ خوێندنی خێرا کە خوێندنی خێرا خۆی دوا قۆناغەکەی نۆی بنەڕەتیە کە دەڵێ ئاستی پێنجە، ئاستی پێنج بەرانبەری پۆلی نۆی بنەڕەتیە. بەڵام مەبەستیان لە نووسراوەکەدا خۆی ئەوە نییە، مەبەستیان کە قۆناغی سێی بنکەکانی نێشتنی نەخوێندەواریە کە حیساب ناکرێت لە مەودوا. پێشتر حیسابیان کردووە، ئەڵێ لە مەودوا حیساب ناکرێت. قۆناغی سێی بنکەکانی نێشتنی نەخوێندەواری زائیدەن ئاستی سێی خوێندنی خێرا، ئەمە بەرانبەری پۆلی شەشی بنەڕەتی ئێستایە. ئەم خوێندنە بە پێی سیستەمی وزارەتی پەروەردەیەوە حکومیە، هیچ کێشەیەکی نییە لە ڕووی خوێندنەوە، زۆر بەڕسمیە وەکو خوێندنی بەیانیان وایە. تەنها ناوەکە نەبێ کە ئەوان لەوانەیە ئەوەیان بەدی کردبێ بەڕێوەبەرایەتی فێرکردنی نائاساییە بڵێ نائاسایی نەخێر. نائاساییەکە لێرە بەست لە ڕووی تەمەنەوە نائاسایە، لە ڕووی تەمەنی فێرخوازەوە نائاسایە، ئەفوەن کە دەرفەتێکیان لە دەست چووە، نەیانتوانێەوە بخوێنن بەهۆی کێشەکان، بەهۆی هەر کێشەیەکی خۆتان نەزان لەم کوردستانە ڕووی داوە، نەهامەتی، نەداری، ئەوان چوونە کاری تریان کردووە. ئێستا حکوومەت دەرفەتێکی داوە بۆ خوێندن بۆ ئەوەی دووبارە بگەڕێنەوە سەر. ئێمە ئەوەی ئەرک بێ لەسەرمان وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان سکاڵاکەیانمان لەگەڵ وێنەیەکی نووسراوی وزارەتی ناخۆ ئاراستەی وزارەتی پەروەردەمان کردووە بۆ بەڕێوەبەرایەتی فێرکردنی نائاسایی، بۆ ئەوەی ئەوان ڕێکارە یاساییەکەی خۆیان بگرنە بەر لەگەڵ وزارەتی ناخۆ قسە بکەن لەم مەسەلۆ نووسراویان ئاراستە بکەن. باقیەکەی ئەکەوێتە لای